لەوانەیە پێشوو باسی ئەوەمان کرد کە لە ئەسڵا کێشەکەی سوکرات، ینی کێشەی کۆمەلگای ئەسینی لەگەڵ سوکراتە، لە ڕاستیا ئیلاقی بە ئیلحاد و ئیمان و ئەو شتانەوە نییە. و باسی ئەومان کرد ئەو شتانەی کە دراونەتە پاڵ سوکرات، ئەسەن ئەنسار جۆراس بە فعلی دەیان کە ئەم شتانە، ینی نەگەرەوە دەکا و گەنجەکانیش فێری ئەوە دەکا کە ئەوەی کە ئەسینیەکان ناویان ناوە خواوەند جگە لە کۆمەڵە داروبەرد شتێکی تر نییە. و ئەمە دەڵێت تۆ دەتوانی بچی بە ملتۆس، دەڵێت دەتوانی تۆ ئەسەن بچی بە درهەمێکە و کتێبەکانی لە بەردەم ئۆکسترا، کتێبەکانیان کساگۆراس بکڕی کە ئەم شتانەی تایە و بڵاو دەکرێتەوە بە ئازادانە و خەڵکیش پارەی پێدەدات و ئەم شتانەش بڵاو دەبێتەوە، لە کاتێکە تۆ کەس ئەو محکەمە ناکا و دێن محکەمەی من دەکەن لەسەر ئەوەی شتێک کە ئەو دەیکات بە فعلی و من نایکەم. تەبان لێرە سوکرات لە گفتوگۆکەی لەگەڵ میلتۆس دەیەوێ نایەوێ ئەمە ئینکا بڵێ بۆچی محکەمەی ئەو دەکەن ناکەن و هی من دەکەن، دەیەوێ شتانێک گای پیشانی بدا و لێک دژیانەی کە لەناو خۆیان هەیە و ئەو درۆیانەی کە درۆ خۆی لەسەر ئەساسی لێک دژی دروست دەبێ، ئەمە کەشف کە ئەم ناحەقیقەتەی کە هەیە ئاشکرای کە لە محکەمە و ئەوەش ئاشکرا کە کە چۆن ئەم ناحەقیقەتە حکم دەکات. یعنی ئەوەی حکم دەکا ناحەقیقەتە و ئەوەی حکم دەکا هێزی حەقیقەت پۆشینە. یعنی لەولا ئەمە ئەنسا جۆراسە، ئەم ڕووناکیە ناچێتە سەری کە فعلەن ئەو ئیشەی کە بە خەتەر دانراوە و عەلا ئەساس سوکرات کردوویەتی ئەنسا جۆراس دەیکا، کەچی ئەم چاوە ناچێتە سەری کە ئەمە ئەو ئیشە دەکا، ئەو چاوە دەچێتە سەر سوکرات. یانی چی؟ یانی ئەسڵەن قەزیەکە قەزیەیەکی شاراوەیە، ئەوەی سوکراتی پێ تۆمەتبار دەکرێ ئەم مەوزوعە نییە، شتێکی ترە، بەڵام شتەکەش کەس نایەوێ باسی کا، کەس نایەوێ بیڵێ. یانی بە معنایەکی تر کۆمەڵگا کاتێک کە فعلەن دژی حەقیقەت دەبێتەوە، کاتێ حەقەتێک ینی پەردە پۆش پەردە هەڵماڵین لەسەر حەقیقەت، ئەمە دەبێتە پرۆسەیەک لە ناو کەسێکە و ئەم کەسە دەبێتە سەبەبی ئەوەی پەردەکە هەڵمارێ لەسەر حەقەتەکە. کۆمەڵگا جورئەتی ئەوەش ناکا بێ بڵێ من لە بەرامبەر ئەو حەقەتە ڕادەوەستم. دێ چی بۆ دروست دەکا؟ شتێکی تری بۆ دروست دەکا کە ئەو شتە لە ناو کۆمەڵگاکە خۆیان ڕێپێدراوە و بەڵام خەڵکی تر دەیکا و نەگەر ڕێگەشی پێ دەدرێ و ئەو خەڵکەش احترامی دەگیرێ و ڕێزی کۆمەڵگاکە ڕێزی لێ دەگرێ، بە ناوی ئەمەوە دێن کەسەکە تووش دەکەن. بۆچی؟ بۆ ئەوەی ئەسڵەن ئەو حەقیقەتەی کە سوکراتی لەسەر سزا دەدرێ ئاشکرای نەکا، چونکە کۆمەڵگاکە جورئەتی ئەوە ناکا بڵێ سوکرات من لەسەر چی تۆ دەکوژم، جورئەتی ئەوە ناکات لەسەر تەبان، ینی جورئەتی ئەوە ناکە حەقیقەتەکە بڵێ، جورئەتی ئەوەشی نییە. لەبەرەوە چی دەکات؟ بۆ ئەوەی ئەم حەقەتە هەر بە پۆشاوی بمێنێتەوە و دژایەتیشی بکرێ، شتێکی تر بۆ سوکرات دروست دەکرێ کە ئەو شتە خۆی لە ئەسڵا چییە؟ ڕێ پێدراوە. جا سوکرات لە مینەکەی لەگەڵ ملتۆسا باسی ئەوە دەکات، دەڵێت تۆ جارێ لە لایەکەوە تۆمەتەکە داوا بە ڕەسمی لەسەر من تۆمار کردووە، ئەوەیە کە تۆ دەڵێی سوکرات بڕوای بە کۆمەڵی خواوەندی ترەیە و گەنجەکان وا لێ دەکا واز لەم خواوەندانە بێنن بچن بۆ لای خواوەندەکانی تر و واز لە حاکمیەتی کۆمەڵگا بێنن بەرەو حاکمیەتێکی تر. ئەڵێ تۆ وا دەڵێی، کەچی لە ئێستا تۆ دەڵێی ئەوەتا خۆت دەڵێی ئەوە جیا ناکەیتەوە کە بڕوا نەبوون هەر بەخوا ئیلحاد جیاوازە لەوەی کە تۆ بڕوات بە خواوەندی تر هەبێت، چونکە بڕوات بە خواوەندی تر هەبوو خواوەندەکانیش ڕەبتیان بەخواوە هەیە و ئەگەر خوا نەبێ خواوەندەکانیش نین، خوا ئەسڵی خواوەندەکانە. ئەی باشە من ئەگەر بڕوام بە خواوەندەکان هەبێ ینی باوەڕیشم بەخوا هەیە، ئەگەر بڕوام بە ئوموری دایمۆنی هەبێ کەواتە بڕواشم بەچی هەیە؟ بەخوا هەیە. بڕوام بە دایمۆن هەبێ بڕواشم بەخوا هەیە. ئەڵێ تۆ بینیوتە کەسێک بڕوای بەوە هەبێ کە بڕوای بە علمی نەی هەبێ، نەی لێدان، تەکنیکی و هونەری نەی لێدان و ئەو شتانەی ڕەبتی بە نەیژەنینەوە هەیە، عەفوەن نەیژەنین. بەڵام لەگەڵ ئەوەشا بڕوای بەوە نەبێ کە نەی هەیە. بڕوای بە فەڕزان پەروەردەکردنی ئەسپ بەبێ ئەسپ چۆن تۆ ماڵی دەکەیت بەڵام بڕوای بەوە نەبێ کە ئەسپ هەیە. بڕوای فەڕزان بە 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 هەر شتێک لەو شتانە بڕوای بە بە ئاسنگەری هەبێ بەڵام بڕوای نەبێ ئاسن هەیە یعنی بزانێ ئاسنگەری هەیە و بڕواشی پێ هەبێ وەکو ئاسنگەری کە هەیە بەڵام بڵێ ئاسن نییە ئەڵێ تۆ وا دەکەیت تۆ لە لایەکەوە دەزانی کە من بڕوام بە مەوزوعی دایمۆن هەیە و باسی دەکەم و خۆم دەڵێم دایمۆنم هەیە من. باشە ئەگەر من خۆم بڕوام بە دایمۆن هەبێت و حەسەبە ئەوەی کە ئێوە دەیڵێن دایمۆنەکان ڕۆڵەی خواوەندەکانن ئیتر ڕۆڵەی شەرعی بن یا شەرعی نەبن ئەگەر مەوزوعەکە بڕوابوون بە هەبوون بێ و یا نەبوون ئەمانە مادام ڕۆڵەی ئەوانن ئەگەر شەرعی بن و ناشەرعی بن ئەمە بەڵگەن ناشەرعی بوونەکەشیان وا ناکا کە ئەوان نەبن، چونکە ئەوان ئەگەر دەبێ هەبن تاوەکو ئەگەر ئەمەش ناشەرعی بێ هەر هەبێت. بۆ نموونە منداڵێک بە شکڵێکی ناشەرعی کەوتووەتەوە، ئەم منداڵە کە بە ناشەرعی کەوتووەتەوە ئەوە ناگەیەنێ کە لە باوکێک نەکەوتووەتەوە. یانی مادام ئەم منداڵە هەیە کەواتە باوکێکی هەیە ئەگەر باوکەکەشی بێ ناشەرعی بێ کە تۆ بڕوات بەوە هەبوو ئەم منداڵە هەیە ینی چی ینی بڕواشت بەوە هەیە کە باوکێک هەیە بۆ ئەم منداڵە ئەڵێ تۆ من تۆمەتبار دەکەی بەوە لێرە ئێستا کە من بڕوام ئەسان بەخواوەند نییە لە کاتێکە تۆ لە لایەکی ترەوە من تۆمەتبار دەکەی بەوەی کە خواوەندی بڕوام بە خواوەندی نوێ هەیە ئەمە لێکدژیە لە عینی قسەکانی خۆتا یانی ئەمە یانی چی یانی ئەسڵەن تۆ میلتۆس و ئەوە مەوزوع نییە خوا هەر مەوزوعت نییە شتێک نییە تۆ بە شوێنیا بگەڕێت و مەوزوعت بێت و گرنگ بێ بەلاتەوە و خۆتی بۆمان بکەی مەوزوعەکە شتێکی ترە تۆ منت گیرداوە لەسەری بەس ئەم شتەش تەبان هەر بە شاراوەیی چیدی دەمێنێتەوە ناگوترێ و نابێ بگوترێ چونکە ئەگەر بگوترێ کۆمەڵگاکە ئەو شەرعیەت لە دەست دەدا بۆ ئەوەی حوکم بکا لەبەرئەوە دەبێ ئەویش نەڵێ و چی بکا حوکمەکەش بدا بۆ ئەمە ئەم یاریە دروست دەبێت کە سوکرات چی دەکا یاریەکە هەڵدەوەشێنێتەوە یاریەکە ئاشکرا دەکا تامان دەڵێ دوایەوە سوکرات دەڵێ کەوابێ ئەمەی کە ینی من مادام بڕوام بە دایمۆن هەیە یانی بڕواشم بە خوا هەیە بۆچی چونکە ئەگەر خوا نەبێ دایمۆنەکان نین بەس دایمۆن چییە ئەمە من دەمەوێت لێرە ئەندێ ڕۆشنایی بخەمە سەر دایمۆن هەرچەند مەوزوعەکە لێرە ئەوەنەی سوکراتیش لەسەرەوە دەکا ئەو مەوزوعە ئەوە یەکلا کاتەوە کە میلتۆس لە خۆیان پڕە لە لێکدژی و ئەو شتەی کە دروست لایەتی و تۆمەتە بۆ ئەم هەڵی بەستووە ئەوەندە ینی مەوزوعەکە لێرە لە لای ڕۆشنکردنەوەی دایمۆن نییە بەڵام هەندێ من لێرە ڕووناکی دەخەمە سەر دایمۆن دایمۆن چییە؟ دواتر لە دوای ئەم مەوزوعە سوکرات لە شوێنێکی ترا باسی دایمۆنەکەی خۆی دەکا ئەو دایمۆنەی کە هەیەتی ئەو دایمۆن لە لای یۆنانیەکان ئەو هێزە ڕوحیانەن، کۆمەڵە هێزی ڕوحین کە لە ئینسان، ئینسانێک کە بە پەروەردەیەکی ڕوحیا تێدەپەڕێ ئەو هێزە لە ناویا چالاک دەبێ و ئەم هێزانە ماهیەتی ئەو کەسە تهدید دەکەن ینی وەزیفەی ئەو کەسە لە بوونا تهدید دەکەن ئینسانەکان هەریەکەیان جیاوازە لەوانی تر و هەر یەکە بەهرە بەهرەیەکی ڕۆحی جیاوازی هەیە و ئینسان لەسەریەتی بەدەم ئەو بەهرەیەوە بچێت چونکە ئەو بەهرەیە وەزیفەی بوونی دیاری دەکا یعنی ئەو بەهرەیە کە لە ناویا هەیە دیاری دەکا کە ئەم ببێ بە چی کاتێک کە دەبێت دێتە بوون وەکو مرۆڤ تەبان وەکو بوونە ئینسانیەکەی وەکو بوونە ئینسانەکەی بێ بەچی فەرزان کەسێکەیە بۆ ئەوە هاتووەتە بوون کە عادل بێت. کەسێک هەیە بۆ ئەوە هاتووەتە بوون کە حەق بێت. کەسێک هەیە بۆ ئەوە هاتووەتە بوون کە ڕاستگۆ بێت. کەسێک هەیە بۆ ئەوە هاتووەتە بوون بەخشندە بێت. کەسێک بۆ ئەوە هاتووەتە بوون تۆڵەسێن بێ. بەڵام تۆڵەسێن تەمان لێرە. تۆڵەسەندنەوە بۆ خۆ و بۆ مەسڵەحەت و بۆ ئەمانە نییە. فەرزەن کەسێکی تر بۆ وا هاتووەتە بوون کە جەنگاوەر بێ، کەسێکی تر هەر یەک لەمانە کە هەیە هێزێک لە ناو ئینسانەکە هەیە، هێزێکی ڕۆحی نەک جەستەیی، نەک ئەوەی کە دەرەکیە، نەک ئەوەی کە تۆ بە تەمرین پێی دەگەی، ئەوەی کە کەسبیە، نا، بەهرەیەکی ڕۆحیە. یانی بە مانایەکی تر ئازایەتی وەکو تەکنیک شتێکە ئازایەتی وەکو بەهرە شتێکی ترە وەکو بەرەیەکی ڕوحی ئازایەتی وەکو بەرەیەکی ڕوحی شتێکی ئامادە نییە وەکو تەکنیکە کە تۆ دەتوانی دەڵێ ئازایە بۆ شاخا سەر دەکەوێ و نازانم ناترسێ و نەترس نییە ئازا لەگەڵ نەترسا دووشتی جیاوازن. جا لێرە ئەوەی کە هەیە لە ناو ئینسانە کاتێک ئینسان لە ژێر حکمی ئەو هێزە دەرەکیانە دەردەچێت دەکەوێتە ژێر حکمی ڕۆحی بەڵام ڕۆحی هەر ئینسانێک ئەو ئینسانە دەکات بە شتێک کاتێک کە دەکەوێتە ناو پرۆسی بوون فەزیلەتێکی تیا دروست دەکا کە ئەو فەزیلەتە تایبەتە بەو هەر ئینسانێک لە ئێمە فەزیلەتێک ڕۆحی خاوەنی فەزیلەتێکە تەبعەن لە ڕێگەی ئەو فەزیلەتەوە ئاشکرا دەبێت کە تۆ لە ژێر حوکمی ڕوحای، لە ژێر حوکمی ئەو ڕوحەی کە لە ناوتایە. فەرزەن وەکو وتمان بەخشندەیی فەزیلەتێکە. عادل بوون فەزیلەتێکە کە ئینسان بەو پەروەردە ڕوحیا تێدەپەڕێ و دەکەوێتە ژێر حوکمی ڕوحی، فەرزەن دابنێ ئەو ڕوحی ڕوحێکی عادلە. ئەوە ئەو کاتە ئەو کەسە دەبێتە چی؟ بوونێکی عادلانەی دەبێ یانی لە هەر شوێنێکا هەبێت بوونی ئەو ڕێگرە لە بەردەم چیا لە بەردەم نەعادالەتە کەسێک کە فەرزەن ئەو ڕوحەت تایە فعال دەبێت فەزیلەتەکەی ئەوەیە کە حەق بێت حەقانی بێت کاتێ دەکەوێتە ناو زمینەیەک بوارێک بچێتە هەر شوێنێک دەبێتە پارێزەر پاسەوانی حەق یانی لەو شوێنە نایەڵێ ناحەقی بکرێ هەر بە بوونی نەک خۆی نایەڵێ بکە هەر بوونی ڕێگرە لە بەردەم چیا لە بەردەم ئەوەی کە ناحەقی لەو شوێنە بکرێ کەسێک هەر شتێکی تر لەمانە تەبان ئەم هەینانە ئەم وەزیفانە کە هەر ئینسانێک وەزیفەیەک لەم وەزیفانەی هەیە دەبێ لە پرۆسە ڕوحەکە کە پیاە تێدەپەڕێ ئەو بەهرەتایە ئەو هێزە ڕوحێتیا چالاک دەبێ و لای سوکرات تەبان ئەم هێزە ناوەکیە دایمۆنە و دایمۆن عبارەتە لە چی لەو ڕوحە کە بوونی ئەو کەسە تهدید دەکات بە فەزیلەتێک لە فەزیلەتەکان بۆ نمونە ئەگەر ئازایەتی بێ ڕۆحەکە ڕۆحێکی ئازا بێ کەسەکەش دەبێتە کەسێکی ئازا ڕۆحەکە ڕۆحێکی بەخشندە بێ کەسەکەش دەبێتە کەسێکی بەخشندە. فلانە کەسەک فلانە کەس ئاوا بێ دەبێتە ئەوە. تەبعەن کاتێک کە ئەم ڕۆحە فەعال دەبێ لە ناو ئینسان ئەو خاسیەتەی وەردەگرێ ئەم جۆرە لە ئینسان وەکو ئینی لێ دێ وەکو کەسێکی بە نسبەت خەڵکەکەی ترەوە کە ئەو ڕوحە تیایا چالاک نەبووە وەکو موعجیزە دەبینرێ وەکو ئەوە دەبینرێ کە ئەم شتانەگەیە دەتوانێ بیکا و شتەکان بەدەرن لەوەی کە ئینسان بتوانێ بیکا. تەبعەن ئە لێرەوە ئەم کەسە کە ئەو بەو مێژوە دەڕوا و ئەو مێژوە ڕوحیە ڕوح لە ناویا خۆی بەرجەستە دەکا ئەم کاتە ئەم کەسە دواتر لای خەڵکی دەرەوە لەبەر ئەوەی فعلەن ئەوان ناگەڕێنەوە بۆ خۆیان بۆ ڕوحەکە دەیانەوێ لە ڕێگەی ئەم کەس ئەم کەسە دەرەکیە دەکەنە خودی چی؟ خودی هێزە ڕوحیەکە. یعنی فەرزەن کەسەکە ڕوح تایە چالاک بووە و ڕوحەکەی ڕوحێکی بەخشندەیە لە ناو کار و کردەوەکانیا ئەم ڕوحە حکم دەکاوە کار و کردەوەی ئەو کەسە لەسەر ئەساسی بەخشندەیە و کاتێک کە ئەم کەسە لە شوێنانێک هەیە بەخشندەیە ئەوە دەوروبەرەکەی کە خەڵکەکەیە کە وە فعلەن لە ژێر ڕکێفی ڕوحانیە لە ژێر ڕکێفی مەسلحەتەکانیەتی هەست دەکات ناتوانێ ئەمە وابێت ئەم کەسە دەبێتە چی شتێک وەکو معجزەیەکی لێ دێ دواتر تەبعەن کە ئەم کەسە نامێنێ ئەم ئەم کەسە دەکرێتە چی دەکرێتە بت بۆچی دەکرێتە بت بۆ ئەوەی لەو مەسوولەتە کەسەکە کەسەکان ڕاکەن لەو مەسولەتەی کە بکەونەوە ژێر ڕکێفی ڕوحیان تاوەکو فعلەن ڕوحیان لە ناویانا چالاک بن لە جیاتی ئەوەی بکەونە ژێر حوکمی ڕوحیان ئەمە دەکەنە بتێک و خۆیان دەخەنە ژێر حوکمی ئەوە بۆچی؟ بۆ ئەوەی ئەو ڕێگەیە ئەو معاناتە ئەو مەسولیەتە هەڵنەگرن کە تۆ ئاش دەکاتەوە لەگەڵ ڕوحتا. کە تۆ بەرەو ڕوحت دەبا و ڕوحت تۆ دەکاتە ماڵی ڕوحت. ئەوان لە جیاتی ئەوەی سەرقاڵی ئەوە بن کە بوون یانی بوونیان ببێتە ماڵی ڕوحیان و بۆ ئەوەی ئەو فەزیلەتە کە بوونی ئەوان و شایەتە لەسەر ئەوان بێتە دەرێ و لەوانە تەواجود پیاکە دەچن چی دەکەن؟ ئە لێرا شتێکی تر دەکەن ئەو کەسەی کە ئاوایە دەیکەنە بتێک عەلاساس بۆ ئەوەی ئەو کەسە لە جیاتی ئەوان شتەکەی کردووە و تەواو. ئیتر ئەمان تەنها ئەوەیان پێویستە تەقلیدی ئەو شتە بکەنەوە کە ئەو کردوویانە. چونکە تەقلیدکردنەوە چییە؟ هیچ جۆدێکی ناوێت تەقلیدکردنەوە مەیمونیش تەقلیدی هەموو شتێک دەکاتەوە. و تەقلیدکردنەوەی شتەکان شتێکی ئاسانە. ئەم دێ تەقلید دەکاتەوە بەڵام شەرعیەت لە چی وەردەگرێ؟ یانی خۆی دەکا بەو بە شکڵێکی تەمسیلی. لەبەرئەوە بە شکڵێکی حەقیقی ناچێتە ژێر باری ئەو مەسئولیەتە. ئە لێرەوە ئەم بتە دەپارێزێ یانی ئەم کەسەی لە ڕاستیا ئەمەی کە ئەم کەسەی کردووە بە بت دوژمنیەتی دوژمنی کەسەکەیە بەڵام بەکاری دێنێتەوە وەکو درعێک بۆ خۆی بۆچی دوژمنی ئەو کەسێ چونکە نایەوێ ڕێگەی ئەو کەسە بگرێتە بەر بە عەکسەوە دەڵێ ئەسڵەن ئەو کەس ناتوانێ وابێت کەس ناتوانێ وەکو ئەوانە وابێت بەڕێزان لە سەردەمێکی دیاریکراوە کاتێک کە ڕوح لەناو کۆمەڵە جەستەی ئینسانیە حاکم دەبێت و بەهۆی ئەوەی کە ئەم ئینسانانە چوون بەدەم ئەم ڕۆحەوە ئەم ئینسانانە جۆرێک لە پەیوەندی دروست دەکەن و کۆمەڵگایەک دروست دەکەن و ژیانێک دروست دەکەن ئەم ژیانە بە نسبەت خەڵکەکەی دوای ئەوانەوە کە نایانەوێ ئەم جۆدە بکەن و بگەڕێنەوە بۆ ئەو ڕوحە دەبێتە کۆمەڵگایەک ئەفسانەیی کە ئەم شتە هەرگیز نابێتەوە ئەم شتە نابێتەوە لە کاتێکا دەڵێ ئەم شتەش هەرگیز نابێتەوە و شتێکی موعجیزەیە خۆی چی دەکا خۆی بە تەمسیل خەریکی ئەمەیە و وا نیشانی تۆ دەدا کە ئەو دەیەوێ تۆ بەرێتەوە بۆ ناو ئەو ژیانە و وا وەعدی ئەوەت پێ دەدا کە تۆ دەباتەوە ناو ئەو ژیانە لە کاتێکا خۆیشی بڕوای بە چی نییە؟ بڕوای بەوە نییە کە ئینسان بتوانێ وابێ لە کاتێکا ئەوانەی کە ئاوا بوون ئینسان بوون. ئا لێرەوە ئینسان دەکرێتە چی؟ دەکرێتە خواوەند. و ئەوانەش ئینسان دەکەنە خواوەند، ئینسانەکان دەکەنە خواوەند، ئەوانەی کە ڕوح تیایانە حازرە، بۆ ئەوەیە لە ئینسانیەتی خۆیان ڕاکەن. بۆ ئەوەیە هەست یانی ئەو بەرپرسیاریەتیەی کە بوونیان خستویەتیە ئەستۆی هەڵی نەکرن. و بۆ ئەوەیە ئەمانیشین دەکەن ئەمانەشیانی دەکەن بە بت بۆ ئەوەی ئەو بەرپرسیاریەتیە کە لە بوونیانە هەیە لە لە ئەستۆی خۆیان لای بەن لە ئەستۆی خۆیان لای بەن یانی ئەوەشن و ئەوەش نین جا ئەمە حاڵەتە سەختەکەیە کەسەکە دێ جەنگ بۆ شتێک دەکا عەلاساس بۆ جیانێک دەکا کە ئەو جیانە دروستکاتەوە لە کاتێکا خۆی نایەوێ ئەسڵەن بڕوای بەو جیانە نییە بڕوای بەو جیانە نیە کە جیانێکی ئینسانی بێت. بڕوای وایە ئەمە موعجیزەیە. ئەمانە ئینسان نەبوون. لەگەڵ ئەوەشا خۆی چی دەکا؟ خۆی وا نیشان دەدا کە ئەوانەیە. بەچی؟ بە تەمسیلکردنەوەی ئەو شتانەی کە ئەوان کردوویانە. ئا لێرایە کاتێک کەسێک فەرزەن بۆ خەڵک بەخشندەیە یانی دەرەوە وای لێ دەکا بەخشندە بێ لەگەڵ ئەو کەسێک کە لەناو خۆیان بەخشندەیە فەرقەکەی ئەمەیە ئەم کەسە لە دەرەوە بەخشندەیە ڕێک لە شوێنەکە نابەخشندەیەکەی دەردەکەوێ و ئاشکرا دەبێ بەڵام ئەم کەسە لەناو خۆیان بەخشندەیە بیخەیتە هەر شوێنێک هەر بەخشندەیە ئەو کاتە ئەم کەسە لە عینی کاتە یعنی ئەمەی دەوێ و دژیەتی دژیشیەتی. دەیەوێ وەکو شتێک کە جدی و ڕاستەقینە نەبێ بۆی خۆی پێ بپۆشێ و لە عەینی کاتیشا دژیەتی چونکە بڕوای وایە نایەوێ کەس ئەسڵەن ئەم جۆرە لە کەس کە خۆی وا نیشان دەدا بەرگریکەرە لەو ئینە لەو ژیانە ئەو ژیانەی کە وتم ژیانی ئەو کەسانەیە کە ڕوح تیایانە فعال بووە ئەم کەسە خۆی دژی ئەو کەسانە ڕادەوەستێ کە دەیانەوێ بگەڕێنەوە بۆ کوێ؟ بۆ فەعال کردنی ئەو هێزەی ناو ڕوح کە ڕوح ڕوح فەعال دەبێ و لە ناو ئینسانەکە ئاشکرا دەبێ. نازانم تێدەگەن وازحە چی دەڵێم. یعنی کاتێک کە. با بە نمونەیەک نمونەیەکتان بۆ دەنمەوە لە ڕێگەی نمونەکەوە بۆتان ڕۆشن دەکەمەوە. دابنێن لەسەر دەمێکە کەسانێکن فعلەن و بەو پەروەردە ڕوحیا تێدەپەڕن و جارێکی تر ڕۆح لە ناویانە چالاک دەبێ و هەریەکەیان ڕۆحیاریەکەیان بە فەزیلەتێک بوونی ئەو کەسە تەحدید دەکا و ئەم فەزیلەتانە پۆکەوە کۆ دەبنەوە کۆمەڵە ئینسانی فازل یانی فەزیلەتمەند کۆ دەبنەوە فەرزەن یەکیان بەخشندەیە یەکیان ئازایە یەکیان حەقانیە یەکیان هەر یەکەیان وەزیفەیەکی هەیە خاوەنی شتێکە و هەر یەکەیان شتێکی ڕۆحی شتێکی پێ دەکرێت شتێکی پێ دەکا ینی بەم کەسە دەکا کاتێک کە ئەمانە کۆ دەبنەوە ئینێک دروست دەکەن ینی کۆبوونەوەیەکی نوێ دروست دەکەن، پێوەندییەکی ئینسانی نوێ دێننە ئاراوە و ژیانێکی نوێ دێننە ئاراوە کە ڕۆح تیایا حاکمە، کە ڕۆحی ئینسانەکان تیایا حاکمە نەک شتەکانی تر. کاتێک کە ئەمانە دێنە ناو ژیانەوە تەبعەن ئەمانە دەبنە کەسانێکی بە مەعنا ڕاستەقینەکەی ئەم کەسانەن کەسانی مێژوویی، یانی ئەوانەی کە ڕووداوێک لە ڕێگەیانەوە ڕووداوێک ساز دەبێت کە ئەم ڕووداوە ئەو ڕووداوە دووپات بووانە نییە کە بە درێژایی 2000 ساڵ دووپات دەبێتەوە و هەر وەک خۆیەتی. نا، ئەمە ڕووداوێکی نوێ دێتە ئاراوە. ژیانێکی نوێ دێت دێت. کاتێک کە ئەم ژیانە و ئەو دەورەیە کە ئەم ڕوحە پیایا تێدەپەڕێ و لە ڕێگەی ئەو شەخسانەوە، ئەو ڕوحە کۆییە، تەبعەن ڕوحێکەیە، ڕوحە کۆییەکەیە، ڕوحەکەش ئەو ڕوحە جوزی دەبێتەوە لە ناو شەخسەکانا، لە هەر شەخسێتێک شەخسێکا لە فەزیلەتێکا دەردەکەوێ. ئەو ڕوحە کویە کۆییە لە ڕێگەی ئەم شەخسانەوە چی دەکا؟ ئەو کۆمەڵگایە بەرجەستە دەکا، وێنەکە تەواو دەکا، کۆی وێنەکە، یانی هەر یەکەیان ڕەنگێکە، بەڵام بە هەموویانەوە چی دەبێ؟ ڕوحەکە بەرجەستە دەکەن، ڕوحە جەماعیەکە. ئا لێرە کۆمەڵگایەک دروست دەبێ و خەڵکانێک دروست دەبێ کە ئەم خەڵکانە دوای تەواو بوونی خۆیان، دوای ئەوەی کە ئەوان وەزیفەی خۆیان تەواو دەکەن و لە ژیانا نامێنن، ئەمانە دەبنە شتانێکی ئەفسانەیی. ئیتر جیلەکەی دوای ئەو دەڵێ من وەکو ئەوانم پێ ناکرێ و فعلەن وەکو ئەوانی پێ ناکرێ، چونکە ئەگەر بێت و وەکو ئەوانیش بکا هەر ڕوح لەناو کردەوەکانیا حازر نییە و خۆی هەر نابێ وەک ئەوان بکات، دەبێ وەک خۆی بکات. جا ئەمانە کە ناتوانن وەک ئەوە بکەن لە عەینی کاتیشا چی دەکەن؟ دێن ڕێوڕەسمی ڕێوڕەسمەکەی ئەوان بە شکڵی وەردەگرن بۆ ئەوەی خۆیان وەکو ئەوان لێکەن نەک وەکو ئەوان ئەو ڕێگە سەختە بگرن نە ئەوەی کە وەدی هاتووە و دەرهاتووە و هاتووەتە بوون و حازر بووە و شکڵی گرتووە ئەو شکڵە وەردەگرن شکڵەکە دەکەن یانی چی؟ ئەمە دەکەن بەوەی هەرکەس شکڵەکەی کرد یانی ئەوە ئەوەی کردووە کە ئەوان کردویانە. ئەو کاتە وێنەیەک دروست دەبێ ئەم خەڵکە دەبنە خەڵکێکی سێبەری و وێنەیی کە ڕوح تیایانە فەعال نییە بەڵام وا نیشان دەدەن کە ڕوح حاکمە لە ناویانە. جا ئەم کەسانە کاتێک کە دابنێ نەوەیەک دروست دەبێ ئاوا دەکا، نەوەی دووەم دروست دەبێ هەر عەینی شت شکڵیاتەکە هین دەکا، بەڵام دابنێن لە نەوەی سێیەما کەسێک لەو کەسانەی کە هەیە جارێکی تر فعلەن دەگەڕێتەوە بۆ ڕوح و ڕوحی فەعال دەبێ، ئەم کاتە ڕوحی فەعال دەبێ و دەگەڕێتەوە بۆ ڕوح، ڕوح تیایا هێزی خۆی دەنوێنێ ئیتر لە هەر هینێکا هەبێ هەر خاسیەتێکی بداتێ، دابنێ ئەم کەسە بەخشندەیە ئەو کەسەی کە. دواتر لە جیلەکەی تازە دروست دەبێت. تەبعەن ئەمانەی کە بە شکڵی شتەکەیان وەرگرتووە دژی کێ دەبنەوە؟ دژی ئەم ئینسانە دەبنەوە. جا سوکراتێک حاڵەتێکی ئاوایە. دژبوونی ئەوانەی کە بە شکڵی شتەکانیان وەرگرتووە لە بەرامبەر سوکراتا کە بە تەمسیل وەریان گرتووە، چونکە تۆ بە تەمسیل وەکو وتم مەیمونیش دەتوانێت تەمسیل بکا. بە تەمسیل شتەکە هیچ سەختێکی تیا نییە. تۆ دەتوانی تەمسیلی ئەوە بکەیتەوە لە کاتێک کە ئەوەی کە ڕۆح دێنێتە ئاراوە هەرگیز دووپات نابێتەوە دووپات بوونەوەی نییە شتێکی دووپات بۆوە نییە بۆ نمونە ئەم کەسە ڕۆحێکی بەخشندەی هەیە لەم قۆناغا ئەم بەخشندەیە لە فۆرمێکا دەرکەوت دەکا لە دوای چوارنەوەی تر کەسێکی بەخشندەی تر دەردەکەوێتەوە شێوازی بەخشندەیەکەی وەکو ئەم نییە تا تۆکو شێوازەکەی وەرگری وەکو ئەو بەخشینەکە ئەنجام بدەیت بە شێوازێکی تر بەخشندەیە لە مەجالێکی لە شتێکی ترا بەخشندەیە کاتێ ئەم کەسە دەردەکەوێت ئەم کەسە دەیەوێت بگەڕێتەوە بۆ ڕۆح ڕۆحی فەعال بێت ئەوانەی کە بە ناوی ئەو کۆمەڵگایەوە ڕێوڕەسمەکانیان دەکەن و خۆیان کردووە بە خاوەنی، دەبنە ڕێگر لە بەردەم ئەوەی ئەسڵەن ئەو بگەرێتەوە بۆ ناو بۆ ئەو. ڕۆحەکە و بگەڕێتەوە ناو ئەو ژیانەی کە نەوەی نەوە فەزیلەتمەندەکە پێی ژیاون. یانی ڕێگرن لە بەردەم ئەوەی کە ڕێگەی ڕاستەقینەی ئەوان بگرێ. چونکە ڕێگەی ئەوان چییە؟ ڕێگەی ئەوان گەڕانەوەیە بۆ ڕۆحەکە. ڕێگەی ئەوان تەقلیدکردنەوەی ئەوان نییە. ئا لێرە چی دەبێ؟ کۆمەڵگا فعلەن بەرامبەر ئەم کەسە ڕادەوەستێ بۆچی؟ بۆ ئەوەی ئەوە ئاشکرا نەبێ کە ئەمانە خەریکی تەمسیلکردنەوەی ئەوەن، ئەمانە ئەوان نین و ئەم گروپە، ئەم کۆمەڵە خەڵکە لە ژێرەوە تەمسیلی هەندێ شتی ئەوان دەکەن و وەکو تریش ئەسڵەن ئەوەی کە لە ژیانیانە هەیە شتانێکی ترە حاکمە و ئەمەش ژیانە واقعیەکەیان شتانێکی تری تیا حاکمە. هەر لەبەرئەوە سێر دەکەی ئەم کەسانە بە ڕواڵەت هەندێ شت دەکەن بەڵام دزن، درۆزنن، قۆڵی یەک دەبڕن، ئا فەزیلەتیان تیا نییە. بەڵام خۆیان بە بەرگی ئینسانە فەزیلەتمەندەکانی پێشوو هین کردووە، پۆشیوە. لەگەڵ ئەوەشا ئەمەیان کردووە ڕێگرن لە بەردەم ئەوەی کە هەر کەس بیر بکاتەوە لەوەی کە بگەڕێتەوە بۆ ئەو فەزیلەتمەندییە. بۆچی؟ چونکە ئەوەیان دروست کردووە کە ئەو کۆمەڵگایە و ئەو ئینسانانە جارێکی تر دروست نابنەوە. ئەوە سەردەمی ئەو ئینسانە وەکو وابێ شتێکی بێ هی سەردەمێک بێ بەسەر چوو بێ. وەکو وابێ ڕۆح شتێک بێ ئیتر هەتا ئەو کاتە هاتبێ ڕۆح دوایەوە ئیتر نەماوە. ڕۆح لەناو ئینسانا نەماوە. ئەی لە کاتێکا هەموو ئینسانێک ڕۆح لەگەڵیایەتی. ئەی کاتێ ڕۆح لێرە هەبێت یانی چی؟ یانی ئەو شتە شتێکی سەردەمی نییە لە سەردەمێکا هەبێت و لە سەردەمێکی ترا نەبێت. لەبەرئەوە لە هەموو سەردەمێکا ئینسان دەتوانێت چی بکا؟ بگەڕێتەوە بۆ ڕوحی و دەتوانێ ئەو هێزە ڕوحیە لە ناویا فەعال بێ کە وەزیفەکەی تهدید دەکا. وەزیفەکەی وەکو وتمان یەکێکە لەو فەزیلەتانەی کە کەسەکە پێی فەزیلەت مەند دەبێت. ئیتر ئازایەتیە، بەخشندەییە، حەقانیەتە، ڕاستگۆییە، ئەوانەی کە پێیان دەڵێن فەزیلەتەکان. جا لێرەوە ئێمە سێر دەکەین سوکرات لە لەحزەیەکە فعلەن دەگەڕێتەوە بۆچی دەگەڕێتەوە بۆ ناو خۆی دەیەوێ ئەو لەگەڵ ڕۆحیا تەبا بێتەوە دەیەوێ وا بکە کە ڕۆح ببێتە میوانی و ڕۆح ببێتە حاکم لە ناوەوە لە ناوێ کە لێرەوە کە ڕۆح بوویە حاکم لە ناوەوە ئیتر حاکمە دەرەکیەکان خۆیان دەبێ نەمابن تەبەن تا ڕۆح حاکم بێت ئەوەی کە لای مەحوی هەیە تەبەن مەحوی ڕێک باس لە ڕێگەی ئەمەوە دەیەوێت باسی ئەم حاڵەتە بکە کە دەڵێ لا ئیلاهە بەستە ئەگەر تالبی الا اللە ئەمە یانی ڕەبتی بەمینەوەیە حوکمی ئەوەی لە ناو تایە حوکم دەکا و ئەوەی لە دەرەوە تا حوکم دەکا ئەوەی کە لە دەرەوە دێت و حوکم دەکا لە لای مەحوی دەتخاتە ناو شرکەوە و تۆ دەبێ یەکەم جار لە ژێر حکوومەتی حکوم محکومیەتی ئەو هێزانەی دەرەوە دەرچی تاوەکو چی بێ تاوەکو ڕۆح قبوڵکە حکومت کە چونکە ڕۆح حکمی ئەو کەسانە ناکا کۆیلەن ڕۆح حوکمی کەسە ئازادەکان دەکا ئەوانەی کە کۆیلەی شتانێکن لە دەرەوە ڕۆح ئەم کەسانە ناکاتە ماڵی خۆی و ڕۆح پێویستی بە کەسە ئازادەکانە بۆیە ئازادی ئازادبوون ئازادبوون ڕێگای هاتنی ڕۆحە ئازادبوون ڕۆح دێنێتەوە جارێکی تر لە ناو ئینسانا دەکاتەوە بە حاکم یعنی ئینسانەکە دەبێ ئازاد بێ ڕەها بێ لە چی؟ لە هەموو ئەوەی کە لە دەرەوە حوکمی دەکا، لەو تەقلیدە، لەو شتانەی کە لە دەرەوە هەیە. کاتێک کە ئەم ڕەها بوو ئیتر پاک دەبێتەوە لەوەی کە لە دەرەوەیە، ئەو کاتە ڕۆح دێت ئەو فەزیلەتمەندیەی پێ دەبەخشێ کە ڕۆحەکە هەڵگرێتی. وەکو وتمان ئەگەر ڕۆحەکە بەخشندە بێ ئەو کاتە کەسەکەش دەبێتە چی؟ کەسێکی بەخشندە لە هەر شوێنێکا بێت لە کوێ بەخشندەیی نییە ئەو لەویا چییە؟ ئەو لەویا بەخشندەیە و ئەگەر فەڕزەن ڕوحەکە خاستەتەکەی وەزیفەکەی حەق حەقانی بوون بێت حەق بێت لە کوێ حەق نییە لە کوێ حەق خەتەرە هەبێ ئەو لەویا حەقانی دەبێت و ئەم ڕۆحەش کۆمەکی دەکا لەم حەقانی بوونە و سەریشی دەخا فعلا ئینەکە جا لێرەوە ڕێگەگرتنی بۆ چالا بۆ ئەوەی کە ڕۆح ببێتەوە حاکم لەسەر لەسەر ئینسان ئەمە ڕێگا ڕاستەقینەکەیە کە تایە ئەو هێزە دایمۆنیەی کە سوکرات ناوی دەنێ دایمۆن، سەر سوکراتەکەی دایمۆن دایمۆنەکەی سوکرات. دایمۆنی حکمەتە حەکیمە یعنی ڕۆحی سوکراتی ڕۆحێکی حەکیمە لەبەرەوەی سوکراتیش دەکا بە کەسێکی حەکیم ئەو ڕۆحی هێرقل ڕۆحێکی ئازایە لەبەرەوە سوکرات دەکاتە ئین هێرقل دەکاتە ئازا فلان ئاوایە دەیکا بەوە جا لێرەوە بۆ گەڕانەوە بۆ ئەمە تەبعەن گەڕانەوە بۆ ڕۆح وەزیفەی وجودی تۆ تەحدید دەکات چونکە وەزیفەی بوونی تۆ ڕۆح تەحدیدی کرد دەکات یعنی ئەو وەزیفانەی کە ئێمە لە دەرەوە بۆ خۆمان تەحدیدمان کردووە با ببین بە فلانە شت ببین بە فلانە شت ئەمانە وەزیفەی تەکنیکین لە ڕاستیا ئەمانە ڕەبتیان بە تواناکانەوە هەیە ڕەبتیان بە بارەکانەوە نییە یعنی بۆ نمونە بەخشندەیی هونەرە تەکنیک نییە بەهرەیە ئازایەتی بەهرەیە ئەمانە شتانێک نییە تۆ بە تەمرین و ڕاهاتن فێری ببیت ئەمانە فێر ناکریت ئەمانە خۆیان هەن ئەمە تۆ دەبێ وەکو ئەو وایە کە ئاوێکەیە لە ژێر ئەرزێکا تۆ تەنها دەبێت زمینەکەی بۆڵکەنی بۆ ئەوە بێتە دەرێ ئەمە خۆی بوونی هەیە تۆ تەنها زمینەسازی دەکەی بۆ ئەوەی حزور پیاکە بۆ ئەوەی بێت و حکم بکات و دەبێت تۆ قبولی حوکمی ڕۆح بکەیت ئەوەنا ڕۆح حوکمت ناکات لە عەینی کاتیشا دەبێت قبولی ئەوە بکەیت کە دەرەوە حوکمت نەکات تاوەکو ڕۆح ڕازی بێ بە حوکم کردنی تۆ جا ئەوەی کە سوکرات ناوی دەنێت دایمۆن داوان دواتر باسی دەکات دایمۆنەکەی ئەو چۆن ئیش دەکا چۆن فرمانی پێ دەکا ئەڵێ وارگیز فرمان پێ ناکا بەوەی کە بکەم بەڵکو کاتێک کە دەمەوێت لە شوێنەکە شتێ بکەم ئەو ڕام دەگرێ لە کردنی بۆچی چونکە لەویا حەکیمانە ئەگەر ئاوا هەنگاو بنێ بە ڕێگاکە ناڕوا لە ڕێگاکە لای داوە و ئەویش لە کردنەکەی ڕادەوەستێت تەبان یەکێک لەو شتانە ئەوەیە دواتر باسی دەکا دەڵێ کاتێ من هاتمە ناو مەحکەمە و قبوڵی ئەوەم کرد بێمە ناو دادگاکەتان و کاتێک کە دەسم کرد بە هین بیرم لەوە دەکردەوە بزانم دایمۆنەکە ڕازیە بەمە یان نا ئەڵێ لەوە دایمۆنەکە لە هیچ شوێنەکە ڕێگری لێ نەکردم لە قسەکانما لە قسەکانما ڕای نەگرتم لەوەی کە هاتم ڕای نەگرتم مادام ڕای نەگرتوم کەواتە هاتنەکەم چییە؟ ئەمە قەدەری منە دەبێ بێمە ئێرە ئەگەر بێت و چی بێ ئەگەر بێت و مەرگیش چاوەڕێم بکە. کەواتە ئەمە ڕێگاکەمە یعنی ڕێگاکەم هەر ئەمەیە دەمێ پیاە بڕۆم ئەگەر بێت و ئەو ڕێگایە لەسەر ئەو ڕێگایە من بگەم بە مەرگیش ئەمە دواتر تەبان لەبارەی مردنەوە لە قسە دەکا کە مردن لێرە و دایمۆنەکە بە حکومی ئەوەی دەخاتە بەردەم مردن لە عینی کاتیشە هوشیاری بە مردن نەکزانین بە مردن هوشیاری بە مردنیشی پێدەبەخشێ ینی بە سوکرات دەبەخشێ تەبان کە هوشیاری بە مردن هەبوو نەک زانین بە مردن. هوشیاری بە مردن وا دەکا کە ئێمە مردن وەک خۆی ببینین. ئەویش نەکەوینە ئەو شوێنەی کە ئێمە نازانین و وا دەزانین دەزانین. تەبان لەو شوێنە تۆ هوشیاری بە مردن پەیا دەکەی کە بگەیتە ئەو شوێنەی کە تۆ لەبارەی مردنەوە نازانی. نەک لەبارەی مردنەوە دەزانی بۆیە لێی دەترسی. دەزانی مردن چیە بۆیە دەترسی. دەزانی مردن چیە بۆیە بە خراپی دەبینی. ئەوە تەبعەن لە وانەی دابێت ئەم زانین و نەزانینە و مەوزوعی هوشیاری و زانین دەبینە دەچینە ناو مردنەوە بزانین سوکرات لەبارەی ئەوەی کە ئەو کەسانەی کە وا دەزانن دەزانن مردن چییە لەگەڵ ئەو کەسانەی کە دەزانن نازانن مردن چییە هەڵوێستیان بەرامبەر بە مردن چۆنە و مردن چی چیان لێ دەکا کاتێک کە کەسێک دەزانێ نازانێ مردن چییە حاڵەتی بەرامبەر مردن چۆنە و کەسێک کە نازانێ مردن چیە وا دەزانێ دەزانێ چیە حاڵەتی بەرامبەر مردن چۆنە تامان ئەمە هەر هەمان بنەمایەکە لە هەموو شتەکانە ئەو بە پێ و بنەمایە دەڕوا بەرامبەر بە مردنیش ئەو هەر بە پێی هەمان بنەما دەجوڵێتەوە و بزانین نەتیجەکانی ئەم بنەمایە لە وانەی دابێ لەبارەی نەتیجەکانی ئەم بنەمایە و ئاراستەکردنی ئەم بنەمایە بەرامبەر بە مردن قسە دەکەین و بۆ ڕۆشنی دەکەینەوە.